ئێمە لە دەربەندی خانین میوانی کەژاڵ نورین ئەی نازانێ من لە گوێی عشقدا جوگرافیایەکم سەرسپینی و تۆش بەفری ئەو بەستەڵەکەی ئەو هەموو تراژدای لە ژیانی کەژاڵ نوری چی بوو؟ کە بەبێ لە چکچوومە بازارەوە شەوەکەی باوکم هەلەیە بەچە قۆیەک لە دواوە لە سری تۆیدا و کە لە سری تۆی کون کرد بڕوا ناکەی ئەو چاوانەی لە ناو بازارە لەسەر من بوون چەند چاو بوون لە ئاگر و لە ئاو ژیانت ڕزگار بوو بەڵام ژیانی داهاتوت لە ئاو ئاگر خراپتر بووە باوکم پەروەردەی دەستی کۆمەڵگایەکە کە خۆی تون دوتیژی بەرامبەر کراوە زیندان لە قوتابخانەی دابڕی بەڵام دەربەندی خان تۆی خستەوە ناو قوتابخانە و لە ڕاستیە هۆکاری جابوونەوەی دایکم و باوکم ئەگەڕێتەوە بۆ من کە دیار نەبووم بۆ مەگەڕێ تۆ لە ناو مندا دانیشتووی ئالێرە لەم هەناوەمدا وەک قاڵێکی هەڵم خستووی هەر کاتێک کە بیزانێت تۆ شەعر دەنووسیت ئیتر لێی دەدایت بۆ یەکەمین جار بوو کە بووم بە خاوەنی ئابووری ئازادی خۆم ئابووری سەربەخۆی خۆم بەرنامەی گەلەری پێنجشەمە کاتژمێر دە و پێنج خولەك دووبارە هەینی کاتژمێر 11